ئازیزانمان لە تۆری دوی بەرنمەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین. دایک و باوک لەوانەیە تووشی هەندێک حاڵەت ببنەوە لە کاتی ئەوەی کە منداڵیان لە دایک بێت. لە تۆریەکەماندا بە جۆر جۆرەکەم باسمان لە گەشکە کرد، بەڵام هەندێک جار دایک و باوک خۆی باڵادەست تاقی دەکەنەوە بۆی تاقی دەکرێنەوە بۆی کە منداڵێکی خاوەن پێداویستی تایبەتیان پێدەبەخشێت. ئەوەی کە گرنگە بزانێت چۆن مامەڵە لەگەڵ ئەم منداڵەیە بکرێت، چی بکرێت بۆی کە هیچ نا ئەو ئەرکیان کەم بێتەوە و ئامادەی دەرونیان و لایەن دەرونیان تا چەند کاریگەری ئەبێ لەسەر بەخێوکردنی منداڵی خاوەن پێداویستی تایبەت. خۆشببختانە لە ئێستادا لەگەڵ دایکان و باوکان بە جۆرە جۆرەکان کە ئەرکەکەیان تۆزێک کەمتر بۆتەوە، مامۆستا و ڕاهێنەری تایبەت هەن، سنتەری تایبەت هەیە بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت. ئێمە باس لە ئاستەنگە دەرونیەکان دەکەین، باس لە ڕێگە چارەکان دەکەین لە بەردەم دایکان و باوکاندا و لەگەڵیشیدا ئاستەنگیش لەوانەیە بۆ مامۆستایان و ڕاهێنەران دروست بێت. باس لەم بابەتە گرنگە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا دی عزیز، مامۆستای منداڵانی خاوەن پێداویستی تایبەت. مامۆستا گیان زۆر بەخێر بێ. زۆر سپاس. سەرچاومان بەخێر بێ. خۆ با لەوە دەست پێ بکەین. ممکنە لە نێو خێزانێکدا دایک و باوک منداڵێکی خاوەن پێداویستی تایبەتیان لە دایک ببێت، گرنگترین و مامەڵانە چین کە پێویستە بگیرێتە بەر بۆی کە وردە وردە دەرونیان ئامادەی هەبێت و قوبوڵی کات کە منداڵێکی خاوەن پێداویستی تایبەتی هەیە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان. زۆر سپاس بۆ تەرخانکردنی ئەم دەرفەتە. بێگومان پەروەردەکردنی منداڵانی خاوەن پێداویستی تایبەت ئەرکێکی پیرۆز و قورسە و پێویستی بە وزەیەکی جەستەیی و دەروونی بەرز هەیە. کاتێکیش کە خێزان بۆ یەکەمین جار هەست دەکات منداڵەکەی خاوەن پێداویستی تایبەتە، ڕووبەڕووی کۆمەڵێک پەرچەکرداری دەروونی دەبێتەوە و بە وردی باس لەو قۆناغانە دەکەین کە خێزانێک لەم پەرچەکردارانە ڕووبەڕوویان دەبێتەوە. یەکەم قۆناغ، قۆناغی شۆکە، کە کاتێک خێزان منداڵێکی خاوەن پێداویستی تایبەتی ئەبێت تووشی سەرسوڕمان ئەبێت، لەبەرەوەی هیچ پلانێکی بۆ مامەڵەکردن لەگەڵ منداڵە خاوەن پێداویستی تایبەتەکەیدا ئامادە نەکردووە و وا هەست دەکات هەموو کارەکانی دەوەستێت و هەست دەکات ژیانی دەوەستێت، چونکە بەڕاستی قورسە. لەم کاتەدا خێزان تووشی سەرسوڕمان دەبێت و ئەرکی سەرەکی مامۆستای پەروەردەی تایبەت ئەوەیە کە ڕێنمایی بکات چۆن لەم بارودۆخە نەرێنیە تێبپەڕێنێت و هەروەها هۆشیاری بکاتەوە لەسەر ئەوەی کە ئەم قۆناغە تێ ئەپەڕێت و کاتیە. قۆناغی دووەممان هەیە کاتێک کە خێزان ڕووبەڕووی ئەبێتەوە، ئەوەش قۆناغی ئینکاری کردنە، واتە خێزان بە هەموو جۆرێک نکۆڵی ئەکات لەوەی کە خێزانەکەی منداڵی خاوەن پێداویستی تایبەتە، منداڵەکەی خێزان منداڵەکەی تایبەتە. واتە چیە گەرێتەوە بۆ ئەبێ نکۆڵی لەکانی لەو شۆکەیە هەرماوەتەوە؟ بڵێ لەبەرەوەی قۆناغی دووەمە کاریگەری شۆکەکەی قۆناغی یەکەم بەسەرێوێتی و هەروەها ئەرکی مامۆستای پەروەردەی تایبەت ئەوەی کە ڕێنمایی بکات لەم قۆناغە دەربازی بکات و هەروەها هۆشیار ببێتەوە کە دنیا ئێستا پێشکەوتووە، چەندین پرۆگرام و ڕاهێنانی تایبەت هەیە بۆ خزمەتکردن بەم منداڵانە و پێویستە مامۆستای پەروەردەی تایبەت یارمەتی بدات. و هەروەها قۆناغی سێیەم قۆناغی تاوانباربینینە کە دایک و باوکەکە خۆیان بە تاوانبار دەزانن لەوەی کە مناڵەکەیان تایبەتە. لەوانەیە دایکەکە وا بیر بکاتەوە لە ماوەی دووگیانیدا تەندروستی خۆی پشتگوێ خستبێ و هەروەها باوکەکە وا بیر بکاتەوە کە گرنگی تەواوی بە هاوسەرەکەی نەدابێ، کە لە ڕاستیدا ئەمانە پەیوەندی نییە بەوە. ئەرکی سەرەکی مامۆستای پەروەردەی تایبەت ئەوەیە کە خێزان هۆشیار بکاتەوە و هۆکارەکانی دروستبوونی مناڵی خاوەن پێداویستی تایبەتی بۆ ڕوون بکاتەوە. و هەروەها قۆناغێکی ترمان هەیە کە ئەویش قۆناغی چوارەمە، قۆناغی غەمباریە. خێزان لەم قۆناغەدا ڕووبەڕووی کۆمەڵێک گرفتی دەروونی ئەبێتەوە و لەوانەیە تووشی خەمۆکی ببێت و ئەرکی سەرەکی مامۆستای پەروەردەی تایبەت ئەوەیە کە خێزانەکە هۆشیار بکاتەوە لەوەی کە ئەم بارودۆخە نەرێنیانە کاتین و تێدەپەڕن. و قۆناغی پێنجەممان هەیە کە تووڕەیە، کاتێک کە خێزان مناڵەکەی دەباتە ناو کۆمەڵگەوە لەوانەیە کۆمەڵگە کاردانەوەیەکی نەرێنیان هەبێت بۆ منداڵەکەی، ئەمەش کاریگەریکی خراپ لەسەر دەرونی دایک و باوکەکە دروست دەکات و پێویستە مامۆستاکە ئەرکی ئەوەیە کە ڕێنمایی خێزانەکە بکات و هۆشیاری بکاتەوە لەسەر ئەوەی کە ئەمە هیچ گرفتێک نییە، بەڵکو تێدەپەڕێت ئەم قۆناغەش. قۆناغی کۆتاییمان هەیە کە قۆناغی قوبوڵکردن، ئەتوانم بڵێم ئەمە باشترین قۆناغە لەبەروی. خێزان لەم قۆناغەدا قبوڵی حاڵەتی مناڵە خاوەن پێداویستیە تایبەتەکەی دەکا و دەستێوەردانی پێشوەختەکە باشتر دەبێت و هەروەها بیر لەوە دەکاتەوە کە باشترین ڕێگە چارەسەر و ڕێگەی بەرەوپێشبردن بۆ منداڵەکەی دەستەبەر بکات و کۆمەڵێک ڕاهێنانی پەروەردەیی لەگەڵ منداڵەکەی تاقی بکاتەوە بە هاوکاریکردن لەگەڵ مامۆستای پەروەردەی تایبەتە. ئەمە بە گشتی ئەو قۆناغانە بوون کە کاتێک خێزان مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی دەبێ و ئەم قۆناغانە لە خێزانێک بۆ خێزانێکی ترەوە جیاوازە. مەرج نییە هەموویان بەم قۆناغەیا تێپەڕ بن و ئەکرێت پاش و پێشیش بکەوێت. مامۆستا دیا، ئایا هەموو منداڵێکی خاوەن پێداویستی تایبەت پێویستی بە ڕاهێنەر هەیە؟ پێویستی بەوە هەیە کە ببرێتە شوێنێک، سەنتەرێکەوە؟ بۆچی دایک و باوکان زۆر جار پەنا نابەنە ئەوەر بەر ئەو هەنگاوەی کە بچنە لای مامۆستایەک؟ ئایا بارگرانی ئابووریەکەیە یان دەکرێت هۆکاری تریش هەبێ؟ بەڵێ بێگومان کاتێک مناڵێکی خاوەن پێداویستی تایبەتیان ئەبێت باوان ڕووبەڕووی کۆمەڵێک گرفتی دەروونی و هەروەها ئابووری و هەروەها کۆمەڵایەتی دەبنەوە و کاتێکیش کە ئەم مناڵانە لەدایک ئەبن لەوانەیە خێزان ترسی لەوە هەبێت کە چۆن مامەڵەی لەگەڵا بکا بۆیە زۆر گرنگە کە حاڵەتی مناڵەکەی قبوڵ بکات لە دوای ئەوەی کە قبوڵی کرد بەڕێوەبردنی پرۆگرامەکانی پەروەردەی تایبەت بۆ مناڵەکەی دەستەبەر بکا بە هاوکاریکردن لەگەڵ پسپۆڕانی پەروەردەی تایبەتە بۆ ئەوەی بەرەوپێشبردنی حاڵەتی مناڵەکەی ببینێت چونکە پرۆگرامەکانی پەروەردەی تایبەت لە ئێستایا زۆ زۆر پێشکەوتوون دەتوانێت بە تازەترین version کار بکەن لەگەڵ منداڵەکەیانە هەم خێزان بە هەماهەنگی لەگەڵ مامۆستای پەروەردەی تایبەتەوە تا هەردووکیان بەیەکەوە تەواوکەرن بۆ تەواوکردن و بەرەوپێشبردنی پرۆسەکە. پرسیارەکەی من ئەوە بوو ئەو هۆکارانە چین کە زۆر جار دایک و باوک پەنا نابەنە بەر ئەو ڕاهێنەرانە؟ ئایا توانین بڵێین هێشتا کەمی هۆشیاری هەیە لەناو تاکی ئێمە یان بیر لەوە ئەکەنەوە مامۆستایەکی ڕاهێنەر ڕەنگە بڕە تێچوویەکی زۆر داوا بکە کە ئەمان ئەم خێزانە گەر بارگرانیکی ئابووریان هەبێ نەتوانن ئەم تێچووە بدەن؟ بێگومان تێچووەکەش کاریگەریکی زۆری هەیە بۆ خێزان و هەروەها هەنێک جار لەوانەیە کاردانەوەی کۆمەڵگاش قورس بێ بۆ ئەوان، یعنی لەوانەیە پێیان شەرم بێ کە مناڵێکی خاوەن پێداویستی تایبەتیان هەیە کە لە ڕاستیدا ئەمە بیرکردنەوەیەکی هەڵەیە و هەروەها لە کاردانەوەی کۆمەڵگە خێزان ترسێکی زۆری هەیە بەم شێوەیە. لەو بدایەتەیە کە دایک و باوک بینێ منداڵەکەی بە جۆرە جۆرەکان خاوەن پێداویستی بێت جا جۆریشی هەیە خاوەن پێداویستی دواتر بۆمان باس کە بزانین کامی زیاتر ئەرکی دایک و باوک قورسەکات و پێویستی بەوەیە هەمیشە بەردەوام مامۆستای ڕاهێنەر لەگەڵیان دابێ بەڵام ئەوەی کە گرنگە دەروونیەن دەروونی ئەم دایک و باوکە بە جۆرە جۆرەکان وردە وردە بەرەو باشبوون بڕوا بە جۆرە جۆرەکان قوبوڵی کە هیچ ڕێنمایەک هیچ قۆناغێک هەیە بگاتەوەی کە ئیتر پێویستە پێویستی بە قوبوڵکردنی ئەمە هەیە دایک و باوک کە دەروونی خۆی مورتاح بێت یانی. بەڵێ پێویستە خێزان دەروونی خۆی ئاسوودە بکات لە پەروەردەکردنی منداڵی خاوەن پێداویستی تایبەتە، لەبەرئەوەی ئێستا تازەترین و زۆر ڕێگای چارەسەر هەیە بۆ بەرەوپێشبردنی حاڵەتی منداڵەکەی و هەروەها ئاستی کەیسەکان ئەگۆڕدرێت، بۆ نمونە کەیسمان هەیە ئاستەکەی سوکە ئەتوانێت زۆر بە باشی سوود ببینێت لە پرۆگرام و ڕاهێنانەکانی پەروەردەی تایبەتە و هەروەها کەیسیشمان هەیە حاڵەتەکەی مامناوەندە و کەیسمان هەیە حاڵەتەکەی قورسە کە بەڕاستی لە حاڵەتە قورسەکانە چاودێریکردنمان هەیە بۆ پەروەردەکردنی منداڵەکە و هەروەها سوودبینین لە ڕاهێنانەکان لەوانەیە قورستر بێت بە بەراورد بە ئەو کەیسانەی کە ئاستەکانیان سووکە، بێگومان کەیسە ئاست سووکەکان زیاتر بەرەو پێش ئەچن و ئەتوانێت سوود لە بەهرە و تواناکانیان زیاتر وەربگرین. ئاستەنگ دروست نەبووە بۆی کە دایک و باوک نەیەنە نێو ئەو سەنتەری ڕاهێنانان و مامۆستای ڕاهێنەر قسەیان لەگەڵا بکات بۆی کە بۆ منداڵی خاوەن پێداویستیان یانی ئیستیجابەیان چۆنە بۆ ئەم بابەت یان ئەڵێن خۆمان کۆنترۆڵی ئەم وەزعەکەین؟ بێگومان وەکو سەرەتاش ئاماژەم پێدا پێویستە خێزان قبوڵی حاڵەتی مناڵەکەی بکە کاتێک کە قبوڵی کرد ئەو کاتە بیر ئەکاتەوە لەوەی کە پڕۆگرامەکانی پەروەردەی تایبەت بەسوودن بۆ منداڵەکەی و هەروە هەندێک جار گرفت دروست دەبێت لەوانەیە بڕوا و تەواوی بە تواناکانی خۆی هەبێت بەڵام بڕوا و تەواوی بە ئەوە نەبێت کە مامۆستاکە بەرەو پێشی بەرێت بەڵام زۆر گرنگە کە مامۆستای پەروەردەی تایبەت کە هەماهەنگی بکات لەگەڵ خێزانە باشترین ڕێگە بەرەو پێشبردنەکان بۆ خێزانەکە ڕوون بکاتەوە بۆ ئەوەی کە خێزان دوودڵ نەبێت و دانانی پرۆگرامێکی پەروەردەیی گونجاو و ئامانجێک کە بۆ مناڵەکە سوودی هەیە چونکە کە ئامانج بۆ مناڵەکە دانرا ئیتر تەواو خێزان سترێسی نامێنێت و دوودڵ نابێت لە هەڵبژاردنی مامۆستایەکی پەروەردەی تایبەت. بێگومان. مامۆستا تا چەندێک. درێژی گرنگە لەگەڵ منداڵانی خاوەن پێداویستی تایبەتە خێزانەکان ئەم وشیاریان هەبێ چونکە ڕەنگە منداڵێکی ئاسایی بە کەمترین ماوە فێری شتێک بێ بەڵام تۆ جاری وایە بە چەندین مانگ ئەنجام منداڵەکە فێری ئەوە بێ کە سڵاوێک بکە جوابی بەرامبەر باتەوە یان جلەکانی خۆی بگۆڕێ ئەمە بەڕاستی پشوو درێژیەوێ ئادێک باوکان توانیان ئەم پشوو درێژیان هەبیان ئێوە چی ڕێنماییەکیان ئەدەنێ بۆ ئەوی کە ئەم پشوو درێژی لە خۆیان دروست بکەن. بەڵێ بێگومان زۆر پێویستە خێزان پشوو درێژ و ماندوونەناسانە کۆڵنەدەرانە لە هەوڵا بێت بۆ خزمەتکردن بە منداڵە تایبەتەکەی و هەروەها خێزان کاتێک کە منداڵەکەی ڕادستی مامۆستایەکی پەروەردی تایبەت دەکات هەموو هەوڵێکی ئەوەیە کە لەوانەیە بە هەفتەیەک بیەوێت مناڵەکەی بەرەو پێش بچێ یان بۆ مانگێک لە ڕاستیدا منداڵەکەی بەرەو پێش ئەچێت بەڵام کاتێکی باشی پێویستە من خۆم کەیسم لەلا بووە لە سنتەر ئاستەکەی مامناوەند بووە بە چوار مانگ ئینجا فێری دەستشتن بووە چونکە بەڕاستی ئەمە کاتێکی زۆرە و پێویستە هەم مامۆستاکە پشوو درێژ بێ و هەم خێزانەکەش پشوو درێژ بێت لەسەر ڕاهێنانەکان کاتێک کە مامۆستای پەروەردەی تایبەت بۆ خێزانەکەی دائەنێ و مەفروزە لەسەر خێزانیش کە ئەم ڕاهێنانانە بۆ منداڵەکەی دانراوە لە سەنتەر لە ماڵەوەش پێی دووبارە بکاتەوە چونکە سوودبینینەکە زیاتر کەوتۆتەوە سەر خێزانەکە کە لەبەر ئەوەی ڕۆژانە مناڵەکە زیاتر بەرکەوتەی هەیە لەگەڵ خێزانە. چەندێک مامۆستاکە باش بێت ڕاهێنەرەکە باش بێ ئەوە ڕۆڵی دایک و باوک لەوێ هەرون نییە ئەبێ زۆر زۆر زیاتر خەریک بن لەگەڵ ئەم منداڵە. بێگومان کلیلی سەرکەوتنی پرۆسەی پەروەردەی تایبەت بەندە بە خێزانەوە بە ڕێژەی زۆرینە ئنجا دواتر مامۆستای پەروەردەی تایبەت لەبەرئەوەی خێزان کاتێکی زیاتر لەگەڵ منداڵەکەیدا بەرکەوتەی هەیە و هەروەها ئەتوانێت ئەو ڕاهێنانانە لە ماڵەوە زیاتر لەگەڵ منداڵەکەیدا بکە. ئێمە پرۆگرامێکمان هەیە ناوی پرۆگرامی Sunrise ە بۆ خزمەتکردن بە منداڵانی خاوەن پێداویستی تایبەتە کە خێزان پرۆگرامەکە بێ جێبەجێ بکات بەتایبەت لەگەڵ منداڵانی ئۆتیزمە لە ماڵەوە ڕاهێنان بە منداڵەکەی کات چەند کاتژمێرێکی زۆر و خزمەت دەکات بە مناڵە تایبەتەکەی. بەڵێ مامۆستایانی خاوەن پێ مامۆستایانی ئەو بوارە ڕاهێنەرانی بواری خاوەن منداڵانی خاوەن پێداویستی تایبەت ساردبوونەوەیەک بێ ئومێدێک ڕویان تێ ناکە لە کارەکانیدا لە چ حاڵەتێکدا وایان لێت وە گرنگە چی بکەن؟ بێگومان لەوانەیە هەندێک جار مامۆستای پەروەردەی تایبەت بێهیوا بێت یاخود سار بێتەوە زۆر زۆر گرنگە مامۆستای پەروەردەی تایبەت وزەیەکی جەستەی و دەروونی باشی پێ بێ و زۆر بە گەشبینیانە بڕوانێزە ئەوەی کە مناڵەکە بەرەو پێش بەرێت لەبەر ئەوەی کەیسەکان فەرق ئەکات و هەروەها ئاستی سەرکەوتنی پرۆسەکە فەرق ئەکات لە مناڵێک و بۆ مناڵێکی تر مناڵمان هەیە ئاستەکەی سووکە بە کاتێکی زۆر کەم بەرەو پێش ئەچێ و مناڵیشمان هەیە کاتێکی باشی ئەوێت بۆیە پێویستە مامۆستا زۆ زۆر پشوو درێژ بێت و هەروەها سەبرێکی باشی هەبێ بۆ خزمەتکردن بە منداڵانی خاوەن پێداویستی تایبەت و لە هەمان کاتدا کۆڵنەدەر بێت چونکە ئامانجمان هەیە بە جدی لەوانەیە بە شەش مانگ بێتە دی ئیتر ئاستی مناڵەکە فەرق ئەکات لە کەیسێکەوە بۆ کەیسێکی تر. زۆر باشە هاوسۆزی زیاد لە پێویستی دایک و باوک بەهۆی کە بارودۆخێکی تایبەتی هەیە ئەم منداڵە زۆر جار عەتفێکی زیادمان هەیە بۆیان ئەمە وا ئەکا کە کاریگەری لەسەر پرۆسەی ڕاهێنان دروست بکا بە جۆرێک کە ڕەنگە دایک و باوک حەز بکا پێداویستیەکانی مناڵە هەمووی جێبەجێ بکا بەڵام لە قۆناغێکا گەر ئەم دایک و باوکە نەبن ئەمە زیانی لاوەکیە بێ لە داهاتووە بۆ ئەم منداڵە وەنیە؟ بێگومان هاوسۆزی زیاد لە پێویست کاریگەری نەرێنی خاتە سەر تواناکانی منداڵەکە و زەرەرێکی باش بە مناڵەکە گەێنێت لە جیاتی ئەوەی سوودی پێ بگەێنێ چونکە کاتێک کە تۆ بەزەیەکی زۆر بە مناڵەکە هاتەوە و ئەکات کە خۆی بۆ نمونە تۆ ڕاهێنانێکی بۆ دائەنێی خۆی ڕاهێنانەکە جێبەجێ ناکات یانی تا کۆتاییەکەی بەڵکو دایک و باوک لەوانەیە خۆی یارمەتی بات کە ئەمە وەکو بەزەیی هاتنەوەیەتی و ئەنجامدانی کارەکانی ڕۆژانەی نابێ و منداڵە بێگومان پشت بە خۆشی نابەستێ بەڵام ئەگەر بێت و کاتێک کە دایک و باوکەکە ڕاهێنانەکە بە مناڵەکەی کات تا دەقەی کۆتایی سەیری بکات تێبینی بکە و یارمەتی بدات کە چۆن ڕاهێنانەکە جێبەجێ بکە ئەو کاتە مناڵەکە پشت بە خودی خۆیە بەستێ و تواناکانی بەهێزتر ئەبێ وەک لەوەی کە تۆ سەیری مناڵەکە بکەیت و یارمەتی نەدەی واتا بە چۆن بە شێوەیەک خۆت یارمەتی بدەیت و خۆت ڕاهێنانەکەی بۆ جێبەجێ بە پێچەوانەشەوە هەر ڕاستە گەر تۆ توند و تیژی و توندیەکی زۆر لەگەڵ منداڵەکە بەکاربهێنی ئەمەش ئەتوانین بڵێین هەر زیانێکی هەیە و هیچ سوودێک بۆ منداڵ ناگەیەنێ. بێگومان توندوتیژیش کاریگەریی نەرێنی خاتە سەر پەروەردەکردنی مناڵەکە. بەتایبەتی بۆ مناڵانی پەروەردەی تایبەت. بێگومان ئەبێت هاوسەنگی ڕابگرین لە پەروەردەکردنا، چونکە هاوسەنگی زیاتر پەروەردەیەکی مامەڵەیەکی دروستە بۆ مناڵەکان، نە ئەوەتا توندوتیژییەکی زۆر بەکاربێنین، نە ئەوەتا نەرمییەکی زۆریش، چونکە هەردووکیان زەرەرە بۆ مناڵەکە. بەڵکو بێ هاوسەنگی. گلەیی و بۆڵەبۆڵێکی زۆری دایکان و باوکان لە بەردەم ئەم منداڵە خاوەن پێداویستی تایبەت تا چەند کاریگەری خراپ ئەکاتە سەر دەروونی منداڵەکەش بە جۆر لە جۆرەکان هەستی پێ بکا یان هەندێک جار منداڵەکە بە جۆرێکە. دایک و باوک وا هەستەکا کە هەستی نییە بۆ شتانە گوێی نایەتێ بەڵام لەوانەیە وا نەبێت. بێگومان مناڵی خاوەن پێداویستی تایبەت لە هەموو ئەو چالاکیە و ئەرکانی ژیانی ڕۆژانە تێ ئەگات واتە تێگەیشتنی هەیە بۆ سەرجەم پرۆسەکان بۆیە زۆر زۆر گرنگە کە خێزان زۆر ئاگدار بێت چۆن و چوشێک لە زاریەتە دەرەوە ڕۆژانە لەبەروی هەمووی کاریگەر خاتە سەر دەرونی مناڵەکە. باشە ڕاهێنەر تا چەندێک ئەبێ لەگەڵ زانستی نوێدا خۆی بەرەو پێش بەرێ بە تایبەتی بابەتی پەروەردەی تایبەت بابەتێکی هەستیارە و بەردەوام توێژینەوە و نوێ بابەتی نوێ و ڕاهێنانی جیاواز لەسەری ئەدۆزرێتەوە ئایا ڕاهێنەر گرنگە لەگەڵ ئەم پێشکەوتنانە خۆی پەرە پێ بدە بۆی کە هاوکاری منداڵانی خاوەن پێداویستی تایبەت بکات؟ بێگومان زۆر گرنگە کە مامۆستای پەروەردەی تایبەت ڕۆژانە زانیاریەکانی نوێ بکاتەوە خۆی بەرەو پێش بەرێت لەبەر ئەوەی کە تازەترین version و هەروەها تازەترین زانست جێبەجێ بکات بۆ خزمەتکردن بە منداڵەکان و هەروەها ڕۆژانە search ی تایبەت بکات و زانیاری باش کۆ بکاتەوە و کاتێک کە ڕاهێنانەکە لەگەڵ منداڵە خاوەن پێداویستی تایبەتەکەتە کاتێک مانگی پێشوو بە شێوازێک ڕاهێنانی کردووە پێویستە لەم کاتەی دواترە بە جۆرێکی تر ڕاهێنان بکا بە مناڵەکە ینی ناکرێت بە شێوازە کۆنەکە بەردەوام بێ بەڵکۆ بێ بەردەوام ڕێگەی نوێ بەکار بهێنێت خزمەتکردن بە مناڵەکە بۆ نمونە کە کاتێک لە مانگی پێشووترا فێری وشەیەکی کردووە بە ڕێگایەک پێویستە لە مانگی داهاتوو بە ڕێگایەکی جیاواز و بەرجەستەکراوتر خزمەت بکات بە مناڵەکە بۆ نمونە کاتێک وشەی سێوی فێرەکات بە بەرجەستەکراوی سێوەکە هەبێت و هەروەها وێنەی سێوەکەش هەبێت کە من پرۆگرامی PECS ی پێوەترە و بەم شێوەیە مناڵەکە تێبگەێنێت و هەروەها ئەتوانێت ڕێگەی زۆر باشتر و جیاوازتر تاقی بکاتەوە بۆ خزمەتکردن بە مناڵەکە. بەڵێ لە کۆتاییدا دەروونی هەردوولا بە جۆرە جۆرەکانی لاکرد هەم مامۆسای تایبەت هەم دایک و باوک لەم کاتانەدا پێویستە چی بکرێت چ ڕێهنانێک هەیە بۆ هەردوولاکە ینی لەگەڵ وەزعەکەیا بگونجێن؟ بێگومان پسپۆڕانی پەروەردەی تایبەت زۆرترین جار تووشی سووتانی دەروونیە بنەوە بە بۆنەوەی کە ئەرکەکەمان زۆر قورسە و زۆر ماندوو ئەبین. چی بکەین بۆ ئەوەی کە ئێمە تووشی سووتانی دەروونی نەبینەوە؟ زۆر پێویستە مامۆستا لە ماڵەوە سنووردارکردنی کارەکانی دابنێت بۆ نمونە کاتی کارکردنی کە بیر بکاتەوە بۆ پلاندانانی ڕۆژی دواتری لە ڕۆژەکە کاتژمێرێک دابنێت بۆ نمونە سەعات شەشی ئێوارە ئەم کاتە دابنێ بۆ ئەوەی کە زانیاریەکانی ئاڵوگۆڕ بکات و هەروەها پلانەکانی دابنێ بۆ ڕۆژی دواتری و کاتێکیش لە ناو پۆلایە پێنج دەقەی کۆتایی یاخۆ لە بینی ڕاهێنانەکانە پشوو وەربگرن هەم خۆی و هەم خوێندکارەکەشی ئەمە دەروونێکی ئاسوودە بەخشێ بە هەردوو لایەن و هەروەها ئەتوانێت لە کاتی ڕێستەکانیا لە سنتەر بێت لەگەڵ هاوپیشەکانی خۆیان هەماهەنگی بکەن پەیوەندیکی باش دروست بکەن و ئەو گرفتانی کە ڕووبەڕووی مناڵە خاوەن پێداویستیە تایبەتەکە ئەبێتەوە لەسەری گفتوگۆ بکەن و هەروەها خاڵێکی تریش زۆ زۆر گرنگە مامۆستانی پەروەردەی تایبەت گەڕان و پیاسە و هەروەها وەرزشکردنێکی باش ئەنجام بدەن بۆ ئەوەی کە دەروونیان ئاسوودە بێت و دوور بن لە سووتانی دەروونی. دەستخۆشیت لێکەین ئەگەر شتێکت مابێ لە کۆتاییا سپاس دەکەین. زۆر سپاس بۆ تەرخانکردنی ئەم دەرفەتە، هیوادارم کەسانی خاوەن پێداویستی تایبەت بە چاوی خۆشەویستی و ڕێزەوە سەیر بکرێن و سوود لە بەهرە و تواناکانیان وەربگرن، لەبەرئەوەی زۆر کەسی سەرکەوتوومان هەیە کەسی خاوەن پێداویستی تایبەتە و توانایەکی باشی هەیە و بەهرەمەندن و زۆر سپاستان ئەکەم کە ئەم دەرفەتەتان ڕەخسان، هیوادارم پڕۆگرامی لەم شێوەیە ڕوو لە زیادبوون بکات و هەروەها کۆمەڵگەش بە تەواوەتی هۆشیار بێتەوە بەرامبەر بە کەسانی خاوەن پێداویستی تایبەت و خێزانەکانیان. زۆر زۆر سپاس دەکەین بەڕێز مامۆستا دی عەزیز مامۆستا و ڕاهێنەری منداڵانی خاوەن پێداویستی تایبەت یاخوا بەخێر بێی.